ئەوە ژیان نیە ئێمەی تیاین. هەر بۆ دزی و فزی خۆیان ئەیبەن و ئەم خەڵکەش برسی و ئەم خەڵکەش داماو، ئێمەش پاڵپشتی ئەوانەکەین. داوای مافی خۆم ئەکەم و ئەو مامۆستا و فەرمانبەڕ بەڕێزانەش کە ئێستا لە ژێر ئەو خەمەیا بەبێ خواردن و لەو سەرمایە ماونەتەوە داوای مافی ئێمە ئەکەن، واجبی سەرشانمانە بێ هەموومان پشتگیریان بکەین. مادەم ناتوانین وەکو ئەوان مان لە خواردن بگرین ئەبێ هیچ نەبێ تەنها بە سەردان و مانەوە لەگەڵیان و پشتگیری کردنیان بە تەشجیع کردن بێ بە کۆبوونەوە بێ بە ڕێپێوان بێ بە هەموو شێوەیەک ئەبێ لەگەڵیان بین. بۆ ئەوان ئەو هەموو ڕەفاهێت و خۆشگوزەرانیە بۆ ئەوان بێت بۆچی بۆ ئێمە نەبێت؟ لەسەر چی ئەژین ئەوان؟ قابیلە لە ماڵی باوکیانەوە هێنایان؟ هەمووی واریداتی کوردستان نییە؟ ئەم کوردستانە گەر بە یەکسانی دابەش بکرێت هەر هەموومان وەکو پاشا پێژین، بەڵام بەداخەوە تەنها بۆ خۆیانە و بۆ دەست و دایرەکە و بەردەستەکانیان. بوون ئەم ناڕەزایەتیە چەنەها ساڵە هەیە بەرهەمێکی خۆڕسکانەی مامۆستایانە، مامۆستایانیش تەنها توێژن هەستەکەم یعنی لە معاناتی گەلەکەمان تێگەن بە تایبەتی موچەخۆران و بوون بە پێشەنگێک، یعنی ئەمەوە ناگەیەنێ کە ئایا ئەمە سیاسی بێ یا دەستێکی حیزبی لە پشت بێ، نەخێر هەمووی خۆڕسکانەیە و ئەو قسانەش کە ئەکرێت هەمووی لە چۆن ناڵێی وەکو بەرپەرچدانەوەیە کە ئەمە تێکەڵ بە کارێکی سیاسی بکرێ، نەخێر بە هیچ شێوەیەک وا نییە و هەمووی خۆڕسکانەیە و هەمووی بەرهەمی دەستی مامۆستا خۆیەتی.